بیسەرانی خۆشەویست کچێک بوو خاوەنی سێ خوشک لە قۆناغی زانکۆ دەیخوێند زۆر زیرەک لە وانەکانی ناسراو بە ڕەوشت بەرزی و ئاکاری جوان هەموو دۆستەکانی خۆشیان دەویست حەزیان دەکرد لێی نزیک ببنەوە لەبەر سەرکەوتووە ناوازەکەی گوتی ڕۆژێک لە ڕۆژان هەر لە دەرگای زانکۆ دەرچووم کەوتمە بەرامبەر گەنجێکی ڕێک و پێک سەرنجی دامێ وەک ئەوەی بمناسێ هیچ بایەخم پێی نەدا بەدوامدا کەوت و بە چرپە قسەی منداڵانەی دەگوتەوە کچە جوان من حەز دەکەم ببمە هاوسەرت لە مێژە چاودێریت دەکەم ڕەوشت و ئاکارت دەناسم ڕۆیشتنەکەم خێرا کرد و پێم تێک دەئاڵان کە لە پێشتر قەت تووشی شتی وا نەبووبووم. گەیشتمەوە ماڵێ بە شەکەتی و پەشۆکاوی. هەر بیرم دەکردەوە. ئەو شەوە خەوم لێ نەکەوت لەبەر ترس و تۆقین و دڵەڕاوکێ. ڕۆژی پاشتر لە کاتی دەرچوونم لە زانکۆ دیسان دیتم وا چاوەڕوانە لە دوورەوە زەردەخەنە دەکات. بەڵێ. هەموو ڕۆژێک بە دواکەوتن لە بەرامبەرم بە دواکەوتنەکەی بەردەوام بوو. ڕۆژێک لە بەردەرگای ماڵمان پارچە کاغەزێکی گچکەی بۆ فڕێدام. دوودڵ بووم لە هەڵگرتنەوەی بەڵام هەر چۆن بوو هەڵمگرتەوە و دەستەکانم دەلەرزین و کردمەوە. خوێندمەوە. پڕی بوو لە قسەی خۆشەویستی و دەستی بە پاساو هێنانەوە کرد لەسەر ئەوەی کە هەراسانی کردووم. کاغەزەکەم دڕاند و فڕێم دا. پاش ماوەیەک زەنگی تەلەفۆن لێیدا. هەڵمگرت دیتم هەمان گەنجەکەیە بە قسەی خۆش گوتی نامەکەت خوێندمەوە. پێم گوت ئەگەر نەبیتە پیاو بە کەسوکارم دەڵێم قوڕت بەسەر بکەن. بەڵێ. پاش ماوەی یەک سەعات پەیوەندی کردەوە گوتی، نیازم پاکە و دەمەوێ هاوسەرگیریت لەگەڵدا دروست بکەم و دەوڵەمەندە و گوایە خانوویەکی خۆشم بۆ دروست دەکات، هەموو ئاواتم بەدی دەهێنێ و ئەو هەر خۆی تاقانەیە و کەسی دی لە ماڵیان نییە و ئەوها و ئەوها دەکات. بەڵێ. دڵم نەرم بوو دەستم بە قسان کرد لەگەڵی و درێژەم پێ دا. هەمیشە چاوەڕوانی زەنگم دەکرد ڕۆژانە. کە لە زانکۆ دەردەچووم چاوم دەگێڕا بەشکوو بە دیار بکەوێ بەڵام سوودی نەبوو. ڕۆژێک لە ناکاو دەرکەوت و ئۆتۆمبیلێکی پێ بوو هاتە بەرامبەرم. لە خۆشیان خەریک بوو بفڕم. بە ناو شار دەستم کرد بە گەڕان لەگەڵی. هەستم دەکرد هەستم دەکرد کە من گیرۆدەی ئەوم و پەک کەوتووم لە بیر کەوتنەوە. وەکوو ئەوەی هۆش لە جەستەم دابڕابێت. خۆش باوەڕ بووم هەرچی دەیگۆت. باوەڕم پێ دەکرد بە تایبەتی کە دەیگۆت تۆ دەبیتە تاکە هاوسەری ژیانم و پێکەوە لە سایەی یەکدا دەگیرسێنەوە و خۆشی و ئاسوودەیی لە سەرمان دەشەکێتەوە. بەڵێ، باوەڕم دەکرد کە دەیگۆت تۆ ئەمیرەکەی منی. هەرچەندە ئەوەم دەبیست بە خەیاڵ دەفڕیم و سنووری نەبوو. تا ڕۆژێک لە ڕۆژان، ئای کە ڕۆژێکی ڕەش بوو، ژیانی وێران کردم. بەڵێ ئازیزان ئەم کچە دەگێڕێتەوە دەڵێ ڕۆژێک لە ڕۆژان ئای کە ڕۆژێکی ڕەش بوو ژیانی وێران کردم پاشەڕۆژی بردم لە بەرامبەر خەڵکی ئابڕووی بردم وەکو پێشتر لەگەڵی دەرچووم دیتم بەرەو شوقەیەکی بردم دابەزین پێکەوە دانیشتین فەرموودەی پێغەمبەرم صلی اللە علیه وسلم لەبیر چوو کە دەفەرمێ، هەر ئافرەت و پیاوێک پێکەوە کۆبنەوە مەگەر سێیەمیان شەیتانە. بەڵام شەیتان دڵمی بە قسەکانی دزی و بە قسە لەگەڵ گەنجەکە دانیشتین سەیرم کرد و سەیری کردم. تارمایەکی ڕەش دیلی کردین بەرەو دۆزەخ. نازانم بەڵام ئەوەندە دەزانم کە بوومە نێچیری ئەو کوڕە و بەنرخترین پیرۆزی خۆم دۆڕاند. پاشان هەستامەوە وەکو دێوانە گوتم چیت لێ کردم گوتی مەترسە تۆ خێزانمی. چۆن بوومە خێزانت بێ مارەیی بەم زوانە مارەت دەکەم. بە شپرزەیی گەڕامەوە ماڵ. هێزی ڕۆیشتنم نەبوو. ئاگرێک لە جەستەم بەر ببوو. خوایە چ تاوانێکم کرد؟ چی لێ کردم؟ دونیا لەبەر چاوم تاریک بوو. بە کۆڵ دەستم بە گریان کرد. گریانێکی تاڵ وەک زەقنەبووت. ئەوجا وازم لە زانکۆ هێنا و کەوتمە خراپترین شپرزەیی. کەسیش لە کەسوکارم نەیاندەتوانی لە خەیاڵم بگەن. ئەو تروسکاییە هیوایەی کە هەمبوو ئومێدی مارەکردنم بوو. بەڵێ، ڕۆژگار تێپەڕین و ڕۆژگار تێدەپەڕین و لەسەرم گرانتر دەبوون لە چیا. ڕۆژگار تێدەپەڕین و لەسەرم گرانتر دەبوون لە چیا. داخوا دوایی چی ڕووبدات؟ ئەوەی زیاتر ژیانی وێران کردم ئەو زەنگە بوو کە لە پڕیەکەوە لێیدا. هەر لە دوورەوە زەنگی هەر لە دوورەوە دەنگی هات و گوتی دەمەوێ بۆ کارێکی گرینگ بتبینم. خەنی بووم و خەنی بووم و لە خۆشیان کەوتمە سەما. گوتم هەبێ و نەبێ باسی مارە بڕینە. چوومە ژوانی. دەموچاوی گرژ و مۆن بوو. بەر لە هەموو شتێک گوتی، ئەوەی بیری لێ نەکەیتەوە مارە کردنە. ئەو شتە ڕوونادات. دەمەوێ پێکەوە بێ مارە کردن ڕابوێرین. بێ ویستی خۆم دەستم بڵند کرد و شەقە زللەیەکم لە بناگوێی دا و خەریک بوو بریسکە ئاگر لە چاوی دەرپەڕێ. گوتی وامزانی تۆ هەڵەی، خۆت ڕاست دەکەیەوە. بەڵام دیتم کابرایەکی بەدڕەوشت و نالەباری. بەپەلە لە ئۆتۆمبێلەکە هاتمە خوارەوە و دەگریام. گوتی پیرۆزت بێ هەر ئەوەندە کاسێتێکی ڤیدیۆی دەرهێنا و بڵندی کرد و بە دەنگێکی بەرز گوتی ئا بەو کاسێتە وێرانت دەکەم. گوتم ئەم کاسێتە چی تێدایە؟ گوتی خێرا سوار بە با نیشانت بدەم. ئەوجا دەبینی چییە. ئەوجا سوار بووم و لەگەڵی ڕۆیشتم بۆ ئەوەی سەیری کاسێتەکە بکەم. دیتم هەرچی نالەباری هەیە کە کردبوومان هەمووی تۆمار کرابوو. گوتم ئەوە چیت کردووە هەی ترسنۆک، هیچ و پووچ. گوتی چەند کامێرایەکی شاراوە لەسەر سەرمان هەبوو، هەرچی هەبوو بە جووڵە و چرپەوە تۆماری کردووە. ئەو کاسێتە چەکێکە بە دەستم ئەگەر لە ژێر فەرمانم نەبی و لە قسەم دەرچی بەوە ئابڕووت دەبەم. دەستم بە گریان و هات و هاوار کرد چونکە کارەساتەکە تەنیا بەمنەوە پەیوەست نەبوو بگرە هەموو خانەوادەکەم پێی گرفتار بوون. بەڵێ گوتی چارەت نییە ناچەر بوومە کۆیلەی دەستی بەرە بەرە وام لێ هات لە پیاوێک بۆ یەکێکی تری دەبردم و نرخەکەی وەردەگرت کەوتمە نەگبەتی ژیانم بەرەو بێ ئابڕوویی گۆڕا کەسوکاریشم وێڕای ئەوەی کە هیچیان لێ نەدەزانی متمانەی تەواویان پێم هەبوو. تا وای لێ هات کاسێتەکە بڵاو بۆوە و گەیشتە دەستی ئامۆزایەکم. بەڵکو لە هەموو شار بڵاو بۆوە و باوکم و هەموو خانەوادەم زانیان. ماڵەکەمان بە بێ ئابڕوو ناوی دەرکرد. ناچار بووم خۆم بشارمەوە و کەس نەمبینێت. بابم و خوشکەکانم لەم وڵاتە ڕایان کرد. ئابڕووچوونەکە وای لێ کردین بووینە بنیشتە خۆشەی کۆڕ و کۆبوونەوان. جێگا نەبوو باسی ئەو بابەتەی لێ نەکرێ. کاسێتەکە ئەو دەست و ئەو دەستی گەنجانی دەکرد. وام لێ هات لە تاخمی لەشفرۆشان و هیچ و پووچی نوقوم بووم. بەڵێ، بە تەواوی بوومە کۆیلەی دەستی و نەمتوانی لێی ڕزگار بم. هەر ئەو کوڕەش بووە هۆی ماڵ کاولکردنی چەندانی دیکە. زۆر کچی دیکەشی لە بەهاری تەمەن کردبوون. ڕۆژێک لە ڕۆژان کە هاتە لام لەوپەڕی سەرخۆشیدا بوو. منیش ئەم هەلەم قۆستەوە و دامە بەر کێردی نەشتەرگەری و کوشتم و گوتم بەڕاستی ئەوە ئیبلیسە لە پێستی ئادەمیزاددایە. خەڵکم لە دەستی ڕزگار کرد و کەوتمە بەندیخانە. بەڵام. بەڵام چارەنووسم لەوپەڕی شەرمەزاری و کەسەری و سەرشۆڕی و نائومێدی بوو. لە دەرەنجامی ئەو کارە ناشیرینە کە ئەنجامم دا کە تێیدا بە فیڕۆ چووم. ئێستاش هەرچەندە کاسێتی ڤیدیۆ دێتە بیرم وادەزانم کامێرا بە دوامەوەیە. ئەو سەرگوزەشتەی خۆشم بۆ ئەوە نووسیوە ببێتە دەرس و پەند و ئامۆژگاری بۆ ئەو کچانەی خۆشباوەڕن بە قسەی بریقەدار و نامەی ڕازاوەی بەناو خۆشەویستی هەڵنەخەڵەتێن و خۆیان لە مۆبایل و تەلەفۆن بپارێزن. ئەم کچە دەگێڕێتەوە و دەڵێ خوشکەکانم خۆتان لەمانە بپارێزن وا من بوومە پەند و ژیانم کۆتایی پێهات و وێران بوونی خۆم و خانەوادەکەم و باوکە ڕەنجەڕۆکەشم کە لەسەر من لە داخان سەری نایەوە لە سەرە مەرگی هەر دەیگوت حسبی اللە ونعم.